سەرەڕای هەموو ڕەنج و فەقیری دڵخۆشە بەڕووی خۆشی باپیری وەختی باپیری لە باوەشیە کرد هەموو خەمێکی لە دڵ دەرەکرد محەممەد بێبەش لە هەموو نازێ کەسێکی نییە بۆی بێژی ڕازێ باپیرێک پیر و فەقیر شکەبا زامی هەتیوی دڵی ساڕێشکە دڵی چکۆلەی بە ئەو قەوی بوو هەموو تەمێکی لە دڵ ڕەوی بوو ڕۆژێکا مەندوو هاتەوە بۆ ماڵ دەسوپای وردی پڕ لە درک و داڵ یەک ڕاست هەڕای کرد بەرەو لای باوە دەستکاتە ملی مانیەتی لاوە لە باتی بزە و پێشوازی باپیر ئۆخەی و ڕۆڵەی پڕنازی باپیر لە دوور دەنگیشین دڵی کردبێتین چون باشەی زانی معنای دەنگیشین چەند مناڵ بەرەو پیری ڕایان کرد وتیان محەممەد خۆ باپیرت مرد دەردی محەممەد دیسان دیویاوە زامی کۆنەونۆ هەموو کولیاوە ماڵچۆڵ و هۆڵکەوت تەم لێ ئەبارێ نەباوک نەدایکێ نەکەس و کارێ محەممەد ماوە و ماڵی کشومات لە دڵیان نەما تروسکەی ئاوات باری پەژارە لە جێ بزەی لێ و خەم لەسەر دڵی بەبەرسایی کێو ئەمجار حاڵی بوو دەردی یەتیمی کولیاوە ناسۆر زامی قەدیمی مناڵێک ماوە بە تاقی تەنیا کەسێک شک نابا لە تەواو دنیا کەوتە بیری ئەو ئاواتە کۆنە ئاخ بیزانیایە بزەی باوک چۆنە ئاخر ئەو هێشتا دنیای نەدی بوو باوکی بە دەردی جوانە مەرگی چوو کەوتەوە بیری مناڵێک بوو ورد ئامینەی دایکی لە باوەشیە کرد ئەی خوا چەند خۆش بوو ساقەبوونەکەی یا جارجارێکیش بەگژا چوونەکەی ئەگەر دڕکێ بچوایتە پایە یا بڕووکیایە دەستی لەکایە ڕەنگی ئەپەڕی ڕایە کرد بۆ لای سەد جار خۆیە کرد بە قوربەن باڵای ئەیگرتە باوەش بە سەد نازەوە بەدواندن و بەدەم ڕازەوە ئەگەر درک بوو دەریە هاورد ئەگەر برین بوو دەرمانیە کرد مناڵ باوش بوو دایکی لێ سنیا ئەویش جوانە مەرگ دەرچوو لە دنیا ئەوا باوایکی ڕۆیی ئەمماوە چرای ئومێدی تەواو کوژیاوە دڵی بوچکەلەی کوڵیا و هاتەبان ڕژا فرمێسکی وەک ڕێژنەی باران چاوی هەڵبڕی بەسرینەوە بەبەرە نسکەی گەرمەشینەوە ئەی خوا ئەی خاوەن زەوین و ئاسمان خاوەن شەو و ڕۆژ خاوەن خۆر و مانگ ئەی خوا ئەی خاوەن گیاندار و بێگیان خۆ بەدەست تۆیە مردن و ژیان داخۆم بۆ ئەو نەم خەم بۆ نێری ئەم گشتمەینەتەم بەسەراتێری ڕۆشنی دنیام بە چاو نەدی بوو بابەی عەزیزم جوانە مەرگە بوو لەبەر هەتیوی و دەردی بێنانی هەر کەوتمە سەر پێ کەوتمە سەپانی ئەو گشتە داخەی لێە کردم کەم ناز و نەوازش دایە گیانەکەم چەند زوو ئەوی چت لێ سەندم خوایە بێبەشت کردم لە باوشدایە ئەی خوا هەر تەنیا باوایکم بوو
ساڕێشی ئەکرد زامی تازەوزوو ئەوا ئەویچم ئەوادا لەدەست ئەی خوا ئیتر من بێکەسم بێکەس خوایە ناشکری ناکەم بمبەخشە ئەزانم کارت بێعەیبە و لەخشە من چەم لە موڵکی پەرنادیارت کە سەردەربێرم لە ڕازکارت دایکم ڕاستیەوت بە ڕەحمەت خوابێ حتمەن کاری تۆ بێ حکمت نابێ